دۆستان ئازیزان فێرخوازە گوڵەکان ئەمن خۆگرم خۆشحاڵم لە وانەیەکی تازە لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستداینە لە مەجلیس و کۆڕێکی پڕ لە زانست و زانیاری و فێرخوازی و فێربوونی شتی تازە لەنێو دنیای گرافیک دیزایندا هەروەکو باسمان کردووە لە وانەکانی پێشووتریش بەڵام دووبارەی دەکەینەوە بۆ هەموو ئەو فێرخوازە ڕوحسوکانەی کە ئێستاکە بوونەتە بینەر و هۆگری کەناڵی بیرۆکە. خۆشەویستان ئێمە لە Adobe Photoshop دەستمان کرد بە کاری دیزاین، گرافیک دیزاین، Adobe Photoshop مان هەڵبژارد، وامان نیشاندا کە Adobe Photoshop وەکو دەروازیەکی گەورە وایە کە مرۆڤەکان یان بڵێن هۆگرانی بواری گرافیک دیزاین یان هەر کەسێک دەیەوێتن ببێتە گرافیک دیزاینەر لە مستەقبەلدا لەنێو دەروازەی فۆتۆشۆپ بێتە ژوورێ ئێمە وامان بە باش زانی لەبەر ئەوەی بەرنامەی فۆتۆشۆپ هەر وەکو باسمان کرد وەکو مەرحەلەی ئیبتیدایی مەرحەلەی یەکی ئیبتیداییە کە ئینسان دەچێتە مەرحەلە یەک لەوێندەرێ ئاشنا دەبێتن بە هەموو دنیای خوێندن و خوێندنەوە هەر وەکو دەرگایەک وایە هەرگیزاو هەرگیزیش لە بیری ناکا، کەممان هەیە پۆڵی یەکەمی یەکەم ساڵی خوێندنی خۆمان لە بیر کردبێ، ئێستا ئەمن وەکوو ماستاو و ئاو هەمووم لە بەرە دەزانم، یەکەم ڕۆژ چۆن ڕۆیشتم چوومە چێندەرێ و چم دیت لە نێو قوتابخانەدا. بۆیە Adobe Photoshop گرینگە، چونکێ لوغەکانی فێربوونی لوغەی Adobe Photoshop، فێربوونی vocabulary یا موفرەداتی نێو Adobe Photoshop، وەکو لوغەی گرافیک دیزاین وایە لە زۆر شوێنی ترە لە زۆر بەرنامەجی ترە لە زۆر software ی ترە تۆ ئیشت پێ دەبێتەوە و دەیبینیەوە دەبینی هەمان تاس و حەمامە بەڵام شوێنەکەی گۆڕاوە ئەویان لە حەمام عەلیە ئەوەشیان برێن لە حەمامی ئیسکان یانی شوێنەکانیان گۆڕاوە و مەوقعەکان و position ەکانیان جیاوازە جا ئێمە بە بەو ستوندا یان بەو ئەستوندا یان بڵێین بەو باڕەدا هاتینە خوارێ باڕ برێن ئەو باڕێک کە پێی دەرێن toolbar ەکان هاتینی یەکە بە یەکە ئادات و ئەو tool انەی کە لە نێو فۆتۆشۆپدا وەکو ئادات و tool ەکانی کار و پیشەی نەجاڕی وایە ئەوە برێن جەرنافیسە فیسە یان فیزە نازانم و هەروە کۆسەرەیە مشارە بزمارە چەکوچە پلایسە مقناتیزە زەرنە یانی دووبارەم کردەوە کەتەرە ئەوانەیە لە کۆتاییەکەیدا ئەو نەجارە لە ڕێگای ئەم tool انە چ دروست دەکا شاکار دروست دەکا کورسی و مێزی عەجایب عەجایب دروست دەکا کە بەشی دوو ڕۆژ ناکاتن لەسەری دابنیشی هیچی لێ نایە جا ئازیزان خۆشەویستان ئا ئەمەش ئەم tool ەکانە یعنی ئەوانە tool ن تۆ لە نێو canvas دا ئا ئەلێرە تا ئێرە برن ئەو فۆتۆیە کە ئەو چوارچێوەی هەیە ئەمە پێی دەرێن canvas ئەگەر غەڵەت نەبم وەروە ئەمەش work place ە work space ە شتێکی لە بابەتەیە ئیدی ئێمە tool ەکانمان شی کردەوە ئەوە بۆ ئەو فیرخوازە گوڵانەیە کە لەم هەفتەیەدا هاتوونە ئێمە دەبێ مڕاعەتیان بکەین و و ناوە ناوە بینەوە سەر ئەلفوبێی بیدایەت تاوەکو ئەوانیش بتانن هێستری خۆیان تاو بدەن و و هەروەها بگەنەوە بە ئێوەی بەڕێز و خۆشەویست ئەمە ئەو tool انەمان هەموو شی کردوێتەوە بۆ ئێوە دەتوان بگەڕێنەوە سەریان جا خۆشەویستان ئەمڕۆ دێینە سەر tool ێکی زۆر زۆر نایاب و دەرەجە یەکی پڕ لە color و ڕەنگا و ڕەنگ و و هەروەها ئەلوان خۆشەویستان ئەم tool ە پێی دەگوترێ eyedrop eyedrop بەڕاستی لەگەڵ ئەوەیدا کەم کەسێ ئیشی پێ بکا لەسەر کیبۆرد دەتوانین ئای دابگرین بەڵام لە هەمان کاتدا لە ڕێگەی eyedrop تۆ دەتوانی زەوق و سەلیقەی تەنسیق ئەلوان پەیدا بکەی تەنسیق ئەلوان گونجاندنی ڕەنگەکان لەگەڵ یەکتری گونجاندنی ڕەنگەکان و هاتنەوەی ڕەنگەکان لەگەڵ یەکتری بەڕاستی کاتێک کەوا تۆ دەبینی کەسێک زۆر professional ە لە Adobe Photoshop دا بەڵام کاتێک کە پڕۆژەکانی تەقدیم دەکا یانی پڕۆژەکانی ئاستیان نزمترە لە خودی کەسەکە یانی کەسەکە زۆر شارەزایە بەڵام پڕۆژەکانی ئاستی ئەمە خەلەکەی لەوەدایە لەوانەیە لە ڕووی coloring و تەنسیقی ئەلوان زەوق و سەلیقەی تەواو نەبێتن پێویستە فول زەوق بکرێتن برێن بچێتن برێن سەفەرێک بکا پیاسەیەک بکاتن یان بڵێن بچێ. سەیری چەند وانەیەکی تەنسیق ئەلوان بکە بۆیە ئەدەو فۆتۆشۆپ توڵەیەکی زۆر ناوازە و دەرەجەیەکی بۆ بۆ ئێمە داناوە تەنها بۆ هەڵگرتنەوەی ڕەنگ و تەنسیقاتی ئیداری و میداری ئا لەم ناوچانەدا جا خۆشەویستانی من ئێستا کاتێک کەوا تۆ eyedrop هەڵدەگری ئەم eyedrop ە وەکو قەترە وایە قەترەی چاوە یان قەترەی کەپووە لە هەر شوێنێک کلیکت کرد چرقەت لێوە هینا یەکسەر ئەو ڕەنگە دەبێتە ڕەنگی foreground ئەگەر لێرە لە color تەمەشاکان واروە ئەگەر لەم بەشەی خوارەوەش کە ئێمە دوو بەشمان هەیە لە فۆتۆشۆپدا ڕەنگە ڕۆژێک بە تایبەت باسی بکەین ئەویشیان دوو بەشە ڕەنگ لە ئەدۆب فۆتۆشۆپدا دوو بەشە وەکو تێبینێک وەریگرن foreground و background ئێمە تا ئێستا بە شێوەیەکی گشتی هەموومان گوێمان تەنها لە چ بووە background هەروەکو برێن لە سیاسەکان دادەنیشین بەڕاستی ئەوە لەگەڵ background ی ئێمە نایەتەوە ئەم جۆرە تەسەروفە ئەوە فێربوونە background یعنی ئەو ڕەنگانی کە لە پشتەوەیە بەڵام ئێمە دەڵێین بەڕاستی ئا ئەم ڕەنگەیە لەگەر foreground ی پۆزەکە زیاتر بوو foreground ی ئێمە ناگونجێ foreground یانی ئەو ڕەنگەی کە لە پێش ئێمەیە بینینی ئێمە vision ی ئێمە بۆیە لە فۆتۆشۆپدا بەردەوام ئیش بە چ دەکرێ بە foreground دەکرێ background ڕەنگی هەر وەکو لە بیرکاری دەرێ سفر یەک بەدەست سفر یەک بەدەست یعنی background لە ئەدۆب فۆتۆشۆپدا یەک بە دەستەکەی لە ناو دەستتدایە کەینێ ئیشت بە سفری خەلاس بوو ئەجا یەکەکەی دەینی نمونە دەتوانی لە یەک کاتدا تۆ دوو ڕەنگت هەبێ ڕەنگێکی نارنجیمان لێرە هەڵبژارد ئەوە لە بۆ foreground ەکەی لە لای سەرەوەشە foreground یعنی ڕووی پێشەوە ڕووی واجیهەی پێشەوە فۆتۆیەک تێ دەتەوێ یەک فلتەری عامی لێ بدەی ئەوە foreground ئیش دەکا background ئیش ناکا بەڵام ئەگەر بتێ background ی شخصێک بگۆڕی لە ڕێی selection tool ەکان کە ئێمە باسمان کرد ئەوە دەتوانی ئیش لەسەر background ی بکەیت بەڵام ئەمانە foreground بۆیە بە زۆری ئێستا لە فۆتۆشۆپ چی ئیش پێ دەکرێت foreground بەڵام لە هەمان کادا دەتوانی background وەکو ڕەنگێکی احتیاط هەڵبژێری نمونە ئێستا ئێمە لە ڕێگەی eyedrop لە ڕێگەی چێ eyedrop لە بۆ باگرا foreground ڕەنگی نارنجیمان هەڵبژارد ئەو جارە بین مۆرنجیەک هەڵبژێرین یان ڕەنگێکی تر هەڵبژێرین قەمەرنجی ڕۆژێک نەفرێک دەگۆ قەمەرنجی چ ڕەنگە باست کردە قەمەرەکە ئەگەر ڕەنگی نارنجی بیتن دەبتە قەمەرنجی ئەگەر ڕەنگیشی سۆر بی دەبتە چێ قەمەرە سۆر شتێکی لە بابەتە ئێ زۆر okay بەڵام ئەگەر ئەتو بتێ ڕەنگێکی تریش لە بۆ background هەڵبژێری ئەوە Alt دابگرە ئینجا کلیک لەسەر هەر بەشێک لەو بەشانە بکە ئەگەر ملاحەزەی ئێرە بکەن foreground ەکە یعنی background ەکە ڕەنگی دەگۆڕێ ئەگەر بەبێ Alt بیتن چ ڕەنگی دەگۆرێتن دەگۆرێ برێن foreground ەکە ڕەنگی دەگۆڕێ بەڵام ئەگەر Alt ت داگرت background ەکە ڕەنگی دەگۆڕێ نمونە ئێستا ئێمە بین ئەلێرە new برێن new پرۆژەیەک پرۆژێک بکەینەوە ئێمە ڕەنگەکانمان لێرە هەڵگر ئەر لە چێن دەرێ بوو ڕاستە با ببینەوە ناوەڵە ئەو سپیە ئەوەی تازەیە زۆر okay ئەوەش نا ئەوە ئێ با ئەمە بینە ئێرە تەنیشتەوە وەبی لێک دوور نەبن ئێستا ئێمە لێرە برێن ڕەنگ هەڵگرینەوە وانە ئەوە شینەمان هەڵگرتەوە لە بۆ foreground ی و لە بۆ background Alt ی دابگرم ئەو نارنجی هەگرم و کاتێک کە دێمە ئێرە نمونە بیکەمە brush ی دابگرم بەردەوام شینەکە ئیش دەکا لۆ چونچێ شینەکە foreground ە وەکو ڕەنگ foreground شینەکە ئیش دەکا بەڵام ئەگەر بمەوێ ئەو ڕەنگە احتیاتی کەوا من دامناوە لە ڕێگەی X یان لە ڕێگەی ئەو سەهمە گسکەی لێرە عکسی کەم ئێستا ئەگەر X دابگرم نارنجەکە دێتە سەرێ شینەکە دەستە خوارێ ها دیتتان X داگرمەوە ئەمەش هەمان ئیش دەکا ئەمەش هەمان ئیش دەکا باشە لە بۆ معلوماتی بەڕێستان ئەو جارە ڕەنگە احتیاتەکەم هینا سەرێ ئەو جار بە نارنجی دەنووسم کەواتە ئەتوو لە یەک وەقتدا لەبەر ئەوی لە فۆتۆشۆپ زۆر زۆر کار و پیشەت لەسەر ڕەنگە دەتوانی دوو ڕەنگ لە ناو دەستەکانت هەڵبگری هەر کامە ڕەنگت پیش پێ بوو X ی داگرە عکسی دەکاتەوە X ی داگرە عکسی دەکاتەوە و هەروەها ئەگەر ویستت background و foreground یش بکەی و ڕەنگی default بۆ ڕەش و سپی جاران ئەوە لەسەر کیبۆرد D دابگرە D بەس PTD پیتە ئا PTD وۆردی دی یەکسەر دەکاتەوە ڕەنگی جاران بۆیە دەتوانین دووبارە و سێبارە ئێمە لە ڕێگەی eyedrop ئەگەر I دابگرین یەکسەر دەبتە چێ eyedrop دەتوانین ڕەنگێکی تەڵ هەڵبژێرین و Alt یش دابگرین لە بۆ foreground ڕەنگ هەڵبژێرین بەم شێوەیە. لە هەندێک version یشدا ئەگەر برێن Alt و Shift بێکەوە دابگری ئینجا کلیکی لای چەپ دابگری. یەکسەر color pick ەک دێتن دەتوانی color هەڵبژێری بەس نازانم ئی من لەبەر چی نایەتن بەڕاستی لە قەرپیتی یعنی لە وەزعەکەی بێزارە تێناگەم لەو مۆزوعی هەروەها یەکێک لە تایبەتمەندیەکانی بڵین eyedrop ئەوێ دەتوانی لە دەرەوەی canvas یش لە نێو workspace workplace یان ڕەنگ هەڵبژێریتەوە ها یعنی ئێستا بڵێن ڕەنگ هەڵگریتەوە لە دەرەوەش بی دەتوانی ڕەنگ هەڵگریتەوە بەس لێروکانە عاتل دەبی هەروە یەکێکی تر لە تایبەتمەندیەکانی ئەم tool ە ناوازەیە ئەوەیە تقریبا تاکە tool ی فۆتۆشۆپە لە دەرەوەی فۆتۆشۆپی ئیش دەکا لە دەرەوەی فۆتۆشۆپیش کارەکانی خۆی ئەنجام دەدا نمونە دەتوانی ئا ئەمە بلین بچوکی کەینەوە بەم شێوازە فۆتۆشۆپەکە بێنینەوە یەک ئێستا لێرە بینە سەر desktop لەسەر desktop هەر شتێک کتەبێ دەتوانی ڕەنگی لێوەرگری بە شێوەیەک لە شێوەکان نمونە بڵێن کاتێک کەوا تۆ کلیکت لەسەر eyedrop کرد کلیک کلیکت داگر کلیکی لای ڕاستی ما چەپی ماوس کلیک هەڵمەگرە بڕۆ دەرەوە یەکسەر دەتوانی لەوێندەرێش چونچێ مەسەلەکە زۆر حەساسە بریتیە لە تەنسیقی ئەلوان ئەها بچمە سەر هەر بەشێک لە نێو desktop دا جا وێنە کرابێتەوە site کرابێتەوە هەر شتێک بێتن ئەوە تۆ دەتوانی ڕەنگ هەڵبگریتەوە لە دەرەوەی فۆتۆشۆپیشدا بەس بە مەرجێک کلیکی ماوس هەڵنەگری تا دەچیتە حدودەکانی دەرەوەی ئەم دەوروبەرەش ئا ئەمەش یەکێکی تر بوو لە تایبەتمەندیەکانی eyedrop ی ناوازە کە خۆ گونجاندنێکی زۆر زۆر چاک و باشی هەیە هەرمەش یەکێکە لە تایبەتمەندە سەرەکیەکان بەڕاستی پێویستە ئێمەش ڕۆژانە خۆمان بگونجێنین لەگەڵ ئەم کەش و هەوایەی کە تیایا دەژین تاوەکو بتوانین ژیان بەردەوام بێتن بە سپۆنسەری نالەباریەکان جا خۆشەویستانی من با فاسلێک وەربگرین و دێینەوە خزمەتی ئێوە ئێوەش پشوێک وەربگرن و ئاوێک بخۆنەوە. جا بەڕێزم خۆشەویستان زۆر بەخێر بێنەوە لە بڕگەی تازەماندا باسی ئەوە دەکەین کە color برین eyedrop کە ئێمە ئێمە هەمانە ئەگە سەرنج بدەن لە دەوریدا ring ێک هەیە بازنەیەک هەیە لە دەوری eyedrop ەکە دێ و دەسوڕێتەوە ئەمە واتای چی دەگەنێ نمونە ئەلێرە ئەگەر ئێمە active مان کرد show sampling ring ئەگەر لێرە ئەو ئەوەکەیتی ڕستەکەیتی تەڵەفوزەکەیتی ناوەکەیتی show sampling ring ئەگەر active بێ دەتوانین unactive یشی بکەین یان ئێستا کاتێک کلیکمان کرد ring ەکە نیە بەڵام هەبوونی زۆر زۆر باشە لەبەر ئەوەی مەسەلە مەسەلەی تەنسیق کردن و گونجاندنی ڕەنگە لەگەڵ یەکتری چما دیزاین چێ لە ڕەنگ پێکهاتیە گەر ڕەنگەکانت ناڕێک بێتن دیزاینەکەش ناڕێک دەبێت جا خۆشەویستان کاتێک کە ئێمە کلیک دەکەین لێرە دەبینین ئەها ئەلێرەش کلیک بکەین ڕەنگی تازەمان بریتە لە چێ بریتە لە لەو ڕەنگەی کەوا ئێستا برێن لێرە دەستنیشانی کردووە لەگەڵ ڕەنگی کۆن یعنی ختوەیەک پێش ئێستا ئێستا بڵێن ئێمە لەسەر ئەو شینە کلیکمان کرد ڕەنگی نوێمان ئەو شینەیە و ڕەنگی کۆنیشمان بریتە برێن لەو ڕەنگی پەمبەی کەوا ئێستا لێرە بوونی هەیە ئەو جارە بچینە زەر شینەکە دەبێتە ڕابردوو نارنجەکە دەبێتە تازە ئەها بەم شێوەیە تاوەکو بتوانی ئەو ڕەنگ برێن ڕەنگێک هەڵبژێری لەگەڵ شینەکە بێتەوە ئەها مەسەلەکە تەنسیق ئەلوانە لەبەر ئەوەی مەسەلەکە تەنسیق ئەلوانە وات نیشان دەدا فۆتۆشۆپ ئەم ring ەی داناوە وەکو sample ێک تاوەکو بتوانی دوو ڕەنگ دوو ڕەنگ لەگەڵ یەکتریان بگونجێنی لە ئاخریدا تۆ دنیایەک ڕەنگت هەیە هەمووی دەتوانی لەگەڵ یەکتری بگونجێنی و بیخەیتەوە سەر یەکتری. تەمەشا بکەن لەسەر وەکو تێبینێ لەسەر مەسەلەی تەنسیق ئەلوان دەتوانی تۆ ئیلهام ئیلهام لە هەموو شتێک وەربگری بە تایبەتی لە سروشت لەوەی کە خوای گەورە خوڵقاندیەتی نمونە سەیری ئەو توتی ئەو بابەغایە بکەین کە چەند بە جوانی ڕەنگەکان تێکهەڵکێشی یەک کراون زۆر بە جوانیش لەگەڵ یەکتر دێتەوە کەواتە دەتوانین تۆ ئیلهامێک وەربگری لەوەی کە بڵێن ڕەنگێکی نەوعەن ما ماڕۆنی یان سۆر لەگەڵ سەوز سێدی هێدی تێکەڵی کەی لەگەل یەکتری دێتەوە یان نارنجی لەگەڵ سەوزی تێکەری کەی لەگەڵ یەکتری دێتەوە یان شین یان بەم شێوە بەو بەزم و ڕەزمەی کەوا ئێستا لێرە هەیە دەتوانی هەمان تەنسیق هەڵگریەوە تەمەشای لە ڕێگەی eyedrop تۆ ئیلهام وەردەگری دانەیەکیان لەمە وەردەگری یان برێن لە دەیخەیەوە سەر ماڕۆنی یان هەر شتێک لەو بابەتانە و هەروەها دانەیەکیان لەم سەوزە یان لەم سەوزانە وەری دەگری تەنسیقی ئەلوانی خۆت ئەنجام دەدەی زۆر بە شێوازێکی نمونەیی. جا بەڕێزان خۆشەویستان ئێستا بینە سەر ئەم بەشانە کە بڵێن باس بکەین. هەر بین لەسەر ئەم تووتیە ئێستا ئەمە لێرە sample size point مان هەیە ئەوە هەرچۆن تۆ کلیکت کرد ئەو point ەی کلیکت لێ کرد لەوێن دەرێ ڕەنگ هەڵدەگرێتەوە بەڵام ئەگەر کرمانە 3 by 3 چییە 3 by 3 بریتە برێن لەو پیکسڵەی کەوا تۆ کلیکت لەسەری کرد لەو پیکسڵی کەوا تۆ کلیکی لەسەر کرد سێ پیکسل سەرەوە سێ پیکسل خوارەوە سێ پیکسل دەستە ڕاست سێ پیکسڵیش دەستە چەپ ڕەنگەکەی لێ وەردەگرێت و average ناوەندی ڕەنگەکە وەڵدەگرێت هەمان تێکەڵ دەکا چ ڕەنگە لە چ لە چ شێوازێک نزیک بۆ ئەی وەردەگرن و من ئێستا با ئێمە کلیک بکەین ئێستا بڵێن ئەم فۆتۆیە تا دەبینە سەر پیکسڵات ئەها ئێستا ئەمە برمانە سەر پیکسڵات هەروەکو دەزان ئەمە پیکسڵ پیکسڵە نمونە من کاتێک لێرە کلیک دەکەم لێرە کلیکم کرد سێ پیکسڵ لێرە وەردەگرێ سێ پیکسڵیش لێرە وەردەگرێ سێش لێرە وەردەگرێ سێش لێرە وەردەگرێ ئینجا ناوەندی هەموو ڕەنگەکان وەردەگرێ ڕەنگێکت نیشان دەدا لەوانە ئێستا من کە لێرە کلیکم کردە سەدا سەد ئەو ڕەنگە نەبێ ئەوانەش تێکەڵ کردووە لەگەڵی ئینجا هاتووە چ بکە هاتووە ئەو ڕەنگەی نمایش دەکا لە بۆ چێ لە بۆ لە بۆ تو بەم شێوازەش دەتوانین تەنسیقی ئەلوان بکەی و ئەو جار ئەگەر کردتە پێنج by پێنج هەمان بیرۆکەیە هەمان theory و تیۆریە کە لێرە کلیکت کرد یان لێرە کلیکت کرد پێنج پیکسل لەولایە پێنج لەولایە پێنج لەولایە پێنج لەولایە وەردەگری وە دەتوانی فراوانتریشی بکەی نمونە ئێستا ئەو ڕەنگە دەچێتەوە سەر maroon ی ئەگەر تۆ فراوانت کرد کردتە پەنجایی ئەلێرە کلیک دەکەی دەبینی تۆختر دەبی ئەلێرە کلیک دەکەی دەبینی ڕەنگەکە دەگۆڕێ ئێستا ئێمە تۆزێ خۆمان نزیک کەینەوە بی بگاتەوە ڕەنگەکانی تریش لەو بینە کلیک بکەین لەو بینە ئێستا بڵێن بچینەوە سەر باری پیکسڵات بیکەینە بڵێن 100 پیکسل بە 100 پیکسل کە ئەتو لێ دەدەی یەکسەر 100 پیکسل لەولا 100 پیکسل لەولایە ناوەندی ڕەنگەکەت لە بۆ وەردەگرێ ئێستا ئەگەر تۆ دیزاینێکت هەبێ لە چەند layer ی جیاواز پێکهاتبێ کاتێک لێرە all layer active ە ئەوە تۆ دەتوانی یەکسەر لەسەر هەر layer ێک لە layer ەکانی ئەو پیکسڵاتە ئەو ئەو دیزاینی کەوا تۆ کلیک بکەی ڕەنگەکەت لەبۆ هەڵگریتەوە بەڵام ئەمە ئەم کاتێک کە option ات شی دەکەینەوە لە بۆ چییە لە پاڵ ئەوەی کەوا زانیاریە بەڵام مەشاکلیشت لە بۆ حەل دەکات نمونە تۆ ئەوەت کردیتە سەد بە سەد لەسەر ئێرە کلیک دەکەی دەبینی ئەو ڕەنگە نییە کەوا تۆ مەبەستە ئەو ڕەنگە نییە کەوا تۆ دڵت ئای پێی دەخواتێ بۆ بیکەوە point sample وە بیەکسەر لەسەر point ەکەی کەوا تۆ کلیک دەکەی لەوێ ڕەنگی وەرگری یان لێرە all layer لە هەموو layer ەکان وەردەگری بەڵام ئەگەر بیکەینە current layer دەبینی برێن ئێستا ئێمە کلیک بکەین لەسەر بەشەکانی تکە هیچ گۆڕانکارییەک ڕوونادا current layer یانی ڕەنگی ئەو layer ەی وەگرەوە کەوا ئێستا selection کراوە active ە نمونە ئێستا ئێمە لە ئەم ئەم layer ەمان active کرا بۆیە تەنها ڕەنگی ئەو وەردەگری یانی ئێستا تو ئەگەر دەچیتە سەر ئەو layer ە ئەو layer ە ئێرە تەنها و تەنها ڕەنگی ئەو layer ە وەردەگرێتن کەوا ئێستا current selection ەت current یعنی current selection بێ ئەمانە وەرناگرێ بەڵام ئەگەر بیکەینە current and below یعنی ڕەوەگرتنی ڕەنگی ئەو layer ە لەگەڵ ئەوانەی دەکەویتە ژێری ئەوانەی کە چەند layer کەوتە ژێری ئەوانیش هەمووی وەگرە بەم شێوە دووبارە دەبینی ڕەنگەکان گۆڕانکاریان بەسەر دادێتن یعنی ئەگەر ئەلێرە بیتۆ ئەلێرە کلیک بکەین ئەم ڕەنگەیە ئەم ڕەنگە هەڵدەگرێتەوە بەس ئەم ڕەنگە کەوت برم بکەویتە لای سەرەوە ئەو وەرناگرێتەوە ئیلا ئەو ڕەنگە وەردەگرێتن کەوا چییە کەوا کە layer ەکە هەیە و وەروا layer ەکانی تریش کەوتوتە ژێرەوەی بەم شێوێ دەرێ ئەو layer ە ئێستا تحدید لەگەر ئەوانەی ژێرەوە لەوانی ژۆر بگرێ ئێستا ئەمە کە دەبتە شین لەبن ئەم layer ە زەردە layer ەکی شین هەیە بۆیە دەیخوێنێتەوە وەری دەگری جا all layer ەکە سەر سوکترە لە هەم layer ەک هەبی و نەبیتن هەرچی هەیە لێرە لەسەر لە خوار لە بن لە هەمووی چ وەردەگرێتن لە هەمووی ڕەنگ هەڵدەگرێتەوە وەروە all layer and no adjustment کاتێک کەوا تۆ adjustment ێک دادەنێی کاتێک کەوا تۆ adjustment ێک دادەنێی برێن لە بەشی layer ەکان ئەو adjustment ەت داناوە دەبینی شەوق و ڕووناکیەکە وای پێ دەڵێی کە هەر adjustment ێک شەوق و ڕووناکیە یان color ەکەی تۆخ کردیە لەوان ڕەنگ وەرنەگری تەنها لە ئەساسدا لە original دا layer ەکە ڕەنگ و شۆقی چیە بەس ئەو وەرگریتن بۆیە دەرێ all layers no adjustment بەبێ adjustment ەکان ڕۆژێک دێنە سەر باسی adjustment layer ەکانیش بۆیە با سەرتان نێشین و وانەکەش زۆر زۆر درێژ نەبێتەوە ئەمەش هەر بە هەمان شێوە دەرێ current layer ئەمە layer ە لەگەڵ layer ەکانی ژێرەوەی بەڵام دیسان بەبێ adjustment تۆ دەتوانی ڕەنگ هەڵگریتەوە فاسڵێک وەردەگرین و دێینە سەر بەشێکی تری ئای درۆپ. بەخێربێنەوە بەڕێزان لێرەش icon ێکی تر هەیە بەڕاستی زانین و نەزانینی زۆر زۆر لە مەوزوع ناگۆڕی ئیلا ئەوەندەی ئەگەر چێ چێ باری advance و ئەوانە پێویست پێ بێتن ئەویشیان بریتە لە چێ لە color sampler tool یعنی دەتوانی لە یەک کاتدا تۆ چەند sample ێک لە color ەکان هەڵبژێریت و و هەروەها چ بکەی دای بکتی وەکو وەکو نیشانەیەک وەکو مارکێک لەو بەشە ئێستا بڵێن بۆ نمونە ئەمە ئەلێرە کاتێک کەوا کلیک دەکەین یەکسەر بەشی info دەبێتەوە دەرێ ئەو sample ی کەوا تۆ هەڵبژاردیە ئەمە کۆدەکانێتی ئەمە کۆدەکەیتی ئەلێرە دادنایە دەتوانی لێرەش sample ێکی تردا بکتی یەکسەر دەبێتە hash ڕقم دوو ئەمە کۆدی color ەکانە ئەلێرەش هەتا دە دانە تۆ دەتوانی تەقریبەن دە دانەیە sample ات هەڵبژێری پاش دە دانە ناتوانی هەڵبژێری وە دەتوانی clear sample یش لێدەی هەمووی دووبارە ڕەش بکەیەوە ئەمەش هەر وەکو تێبینیەک لەسەر ئەم icon ێک کەوا لێرەش هەیە وەروا eyedrop ئەگەر caps lock لێ بدەی دەبێتە target وەکو target دەتوانی ڕەنگەکان دەست نیشان بکەی نەک وەکو eyedrop ڕێک وەکو sniper لەو sample ە یان برێن لەو پیکسڵەی دەداتن کەوا تۆ دەست نیشانت کردوە جا بەڕێزان خۆشەویستان ئێمە لەوانەی ئەمڕۆماندا شتێکی ئەوتۆمان نەما بەڵام چەند تێبینێکی زۆر زۆر گرنگمان هەیە لە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست کە بۆ ئەوەی بتوانن یعنی زانین tool ەکان بە تەنها کار ناکاتە سەر پێشکەوتوی و کارامەیی و وەروها professional یت و زانین و وەروە چۆنیەتی بەکارهێنان و تەنسیق ئەلوان و ئەوانە هەمووی بەیەکەوە گرافیک دیزاینێکی ناوازەت لێ هەڵدەکەوێ بۆیە لە تەنسیق ئەلواندا لە ملاحەزەی پێشتر گۆتمان ئیلهام لە سروشت وەربگرن دەتوانن بەردەوام کاتێک بە ڕێگادا دەڕۆن سەرنج بدەنە ئەلوان سەرنج بدەنە دیزاین شتێک دەکڕی لە نێو پاکەتێکدا لە نێو package ێکدا بزانە دیزاینەرەکە ئایا ئاستی چۆن بووە، سەرنجی ئەلوانەکانی بدە، تێکستەکەی بە چ ڕەنگێک نووسیوە، shape ەکانی چۆن داناوە، یانی وێنەکانی چۆن گونجاندووە، لۆ ئەو ڕەنگەی داناوە لەگەڵ ئەو بەرهەمە لۆ ڕەنگێکی تر نییە، نمونە شتی گەرم و ئاوگەرم ئاوگەرم و ئەوانەمان هەیە ئێستا تۆ دەتوانی بڵێن ڕەنگی سۆر دابنێی وەروە شتی برێن سارکەرە و شتوانە توانێت ڕەنگی شین دابنەی بەو بەم شێوەیە نا واوکو باوەکو کابرامان لێ نێ گوتبی سرم سوڕمایە لە شوێنێک نووسرایە سا ئاسنگەری فێنک و واروەها لە شوێنێکی تریش نووسراوە ساردەمەنی پۆڵا یعنی هەتا لە ناو لێنانیش زاروێ ئێمە زۆر غەڵت دەکەین ناوێکی زۆر قرس و گران لە شتێکی ناسک دەنێ بۆ نمونە بنووسین کاوەی ئاسنگر بۆ گوڵ فرۆشتن بۆ گوڵفرۆشی بەم شێوانە یان ئاسنگری ڕەیحانە ینی ئەوانە لەگەڵ یەکتری ناگونجێت جا ئێستا بە لە مەسلەی تەنسیق ئەلواندا چەند سایتێکی زۆر ناوازەی هەیە تۆ دەتوانی بە گوێرەی کار و پیشەکانی خۆت بێی لەوێن دەرێ ڕەنگەکان هەڵگریەوە وەربگریەوە نمونە ئێستا ئێمە ئەگەر لێرە سەیر بکەین ئەم سایتەمان هەیە برێن Color Hunt دەبینی palette هەیە لێندێ دەنووسی برێن palette ی ڕەنگ یان پاڵ بە شێوازێکی وا دەنووسی palette palette دەتوانین برێن دیزاینێک لەسەر ئەم palette ە وەربگری download ی بکەی و هەروەها دەبینی reactive ی برێن دیزاینەرەکانیشی لەسەرە چیان palette ت بەدڵ بوو برێن کاتێکەوە دیزاینە کرد بۆ دێ palette ی ڕەنگەکان وەردەگری و download ی دەکەی لە فۆتۆشۆپ دەیکەی و بەم شێوە لە ڕێگەی eyedrop دەتوانی دانە دانە color ەکانی وەربگریەوە یانی وەکو نمونەی color ەکان وایە وەکو sample ی color ەکان وایە چەندین جۆری جیاوازیش لێرە خۆی حەشاڵداوە بۆ نمونە بچێتەوە سەر بواری golden وەروا light یان dark palette ەکان وەردەگریەوە یەکسەر دەتوانی تۆ لە نێو فۆتۆشۆپدا بڵێن دایان بنێی download ی بکەی و وەکو image download بکەی ئێستا بۆ نمونە ئەومان download کرد بیێنیتە نێو بەرنامەی فۆتۆشۆپ برێن لەلایەک دایبنێی هەر دەتوانین برێن بیێنیتە ناو پرۆژەکەی خۆشت بەم شێوەیە تۆ لە ڕێگەی eyedrop کەواوە لێرە هەمانە ڕەنگەکان هەڵبگریەوە لە تەنسیقی خۆت بەکاری بینی دوایەکە ئیشت بە ڕسمەکە نەما ڕەشی کەیەوە ئەوەش وەکو تێگەیشتنێک وەروە سایتی تریشمان ئێستا برێن بۆ نمونە ئەو بە ناوی Coolors دەبینی چەندین جۆر palette ی داناوە ئەکا لێرە کلیکیان لەسەر هەر دانەیەک بکەی یەکسەر لەم بوارە بۆت دەبێتەوە دەچێتە سەر جۆریەتی ئەم کۆڕبەندی ئەو بەندە color ە یان برێن ئەو palette ی color ە ئەها reaction ی عینەن دیزاینەرەکانیش هەیە سایت زۆرە دەتوانین ئێستا لەمانەش هەمووی ئیستیفادە بکەین ئەگەر ویستت search بکەی دەتوانین لە search بنووسی color palettes online لەوێ زۆر شتی ناوازەت لە بۆ دەینی ئەمە ملاحەزەی ئەمڕۆمان بوو بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست خستمانە ڕوو زۆر زۆر گرینگ بوو کە بۆ کار و پیشەی دیزاین تاوەکو بتوانی هەست و نەستی خۆت لەم بوارەدا یەکلایی بکەی و بەرەو پێشی بەری. زۆر بەخێر بێن هەموو ئەو خۆشەویستانەی کە لەم هەفتەیەدا بوونەتە فێرخواز و subscriber ی ئێمە، ئێمە زۆر خۆشحاڵین بە هاتنی ئێوە. هەر گلەییەک و ملاحەزە و تێبینێکتان هەبوو دەتوانن لە comment بۆمان بنووسن و تکایە ئەم وانانە بڵاو بکەنەوە با هەمووان ئاگادار ببنەوە تاوەکو هەموومان بەیەکەوە بتوانین دینایە دنیایەکی جوانی پڕ لە دیزاین و ڕەنگاو ڕەنگ بگونجێنین و دروست بکەین خۆشەویستان تاوانەیەکی تر بە خۆتان دەسپێرین خودا پشت و پەنای هەمیشەی هەموو لایەکتان بێت و خواتان لەگەڵ. لە کۆتاییدا ڕۆبۆتە تاک و ناوازەکە گەیشت. جوانترین دیاری بۆ ڕۆژی لەدایکبوون ئەم ڕۆبۆتە پڕ گڵۆپ و ڕەنگاوڕەنگەیە. بەژن و باڵایەکی بەرز و ناوازەی هەیە. جگە لەوەی زۆر جوان و گەورە و بەرچاوە، خۆشترین مۆسیقای پڕ لە کەیف و سەفای تێدایە. بەشی خۆی زیرەکە و بە کۆنتڕۆڵیشە. لەسەر یەک پەنجەی بیسوڕێنە. ئەڵقە لە جێی تۆ دەبێ هیچ بێفەرمانییەکی تۆ ناکا. ڕۆبۆتێکی تاکە لە کوردستان و عێراق تەنیا لای ئێمە دەست دەکەوێ.